صلی اللە علیه وسلم تاکو ڕۆژی دوایی. سەر سەر و سەر چاوانمان. قورئانی پیرۆز کۆتا. لە ڕۆژی دواییشدا وەرن ئازیزان با فێر بین قورئان، وەرن ئازیزان. بسم اللە الرحمن الرحیم الصلاة والسلام علی رسول اللە. سەرەتا دەمەوێت سوپاسێکی بێپایان بۆ خودای گەورە کە ئەو فەزلە گەورەی بە من بەخشیوە بتوانم یەکێک بم لەو قورئان لەبەرانەی ئەمساڵ لە 2023 دەرچوون و دوای ئەوە دەمەوێت زۆر سوپاسێکی مامۆستا بەتواناکەم بکەم لە لقی کۆیە، مامۆستا چیمەن، کە بە جدی زۆر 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 لەگەڵمان ماندوو بوو. ئەو نەبایە هیچ یەکێک لە ئێمە، نە لە من و نە لە قوتابیەکانی تر، نەدەگەیشتنە ئەو ئاستەی کە ئێستا تێیداین. و لە دوای ئەوە دەمەوێت سوپاسێکی دایک و باوکم بکەم کە سەرباری ئەوەی نەخوێندەوار بوون، بەڵام زۆر بە گوڕوتینەوە زۆر پاڵپشتیان کردم لە منداڵیەوە بۆ ئەوەی هەڵستم بە لەبەرکردنی قورئانی پیرۆز و خوێندنەوەی. و لە ساڵی 2019 چوومە دەزگای نوری حیکمە لقی کۆیە. سەرەتا وەکو قوتابیەکی ئاسایی بەردەوام بووم لە خوێندن و خوێندنەوە و لەبەرکردن، بەڵام بە ڕێژەیەکی کەم. بەڵام دواتر کاتی کۆرۆنا هات و کەرەنتینە کرا، لەوەیەوە مامۆستا چیمەن شانسێکی دانی، گوتی با هەموومان بەیەکەوە خەریکی لەبەرکردنی قورئانی پیرۆز بین. ئەمەش لەوەیەوە هەستان بە لەبەرکردنی و لەو ساڵە بە تەواوەتی فێر بووم، بە یعنی فێر بووم بە جوانی قورئان بخوێنمەوە. و لە دوای ئەوە ساڵی 2021 و 22 بە کاملی خەریکی لەبەرکردنی قورئانی پیرۆز بووم. و لە ساڵی 2023 ئەو ئیمتحانم کرد لە دەزگای نوری حیکمە نووسینگەی سەرەکی. و زۆر سوپاسی لیژنەی باڵای هەڵسەنگانی قورئان لەبەران دەکەم کە بریتی بوو لە دکتۆر عەبدوڵڵا حەداد سەرۆکی لیژنە و ئەندامان، مامۆستا غەریب و دکتۆر یوسف گەرمیانی، کە زۆر زۆر ئاسانکاریان بۆ دەکردین و یارمەتیان دەداین بۆ ئەوەی ئێمە نەشێوین. و سەرەتا کە دەچوومە ژوورەوە هەستم بە شڵەژان دەکرد، بەڵام دوای ئەوە ئەوان یارمەتیان داین و سەرەتا هادئت دەکەنەوە، دواتر پرسیارەکانت ئاڕاستە دەکەن بە شێوەیەکی زۆر گونجاو کە تۆ دەتوانی زۆر بە ئاسانی جوابی پرسیارەکانیان بدەیەوە. و ساڵی ڕابردوو لە دووەمین ئاهەنگی قورئان لە بەران، من لەگەر مامۆستاکەم لەوێندەر دانیشتبووین، لە کۆتایی لەوێندەر مامۆستا چیمەن وای لێ کردم، بەڵێنێکی لێ وەرگرتم، گوتی ساڵێکی تر ئیشاڵڵە دەبی هەوڵ بدەی تۆش ئەلێروکانە بی. بە فەزڵی خودای گەورە منیش هەوڵ و کۆششی خۆم خستە گەڕ و توانیم الحمدلله ئەم ساڵ لێروکانە بێمە سەر ئەو مەنەسەی و ئەو شەهادەتە مەزنە وەرگرم. و هیوادارم خودای گەورە لێمانە قبوڵ بکرێت، بەڕاستی پاداشتی گەورە لای خودای گەورەیە. زۆر سوپاسی دەزگای نوری حیکمە دەکەم، بەڕاستی هەوڵێکی بێپایان بۆ قوتابیان دەدەن، بە تایبەتیش بەهرەداران. و من ئێستا تەمەنم 17 ساڵە، پۆلی یانزەم دەرچووم بۆ 12. الحمدلله کە کاتی ئیمتحانی شەستەکەم بوو، کاتی ئەو ئیمتحانەی هەولێر کرا، زۆر خەریکی نەمدەویست دەرەجەم لە مەکتەبیش کەم بکات و لەوێش کەم بکات. الحمدلله هەوڵی خۆم خستە گەڕ و بە شەونخۆنی و یارمەتی خودای گەورە و مامۆستاکانم توانیم ئەم شەهادەتە مەزنە بەدەست بینم. و هیوادارم خودای گەورە، ئەو مۆرە زۆر خۆشە بەڵام لە دنیا، هیوادارم خودای گەورە ئەو مۆرە ینی بە تەواوەتی لۆمان لێ بدات بۆ ئەوەی لە قیامەت بە فیردەوسی ئالا هەموومان و خوشک و برا و بەڕێزەکانی دەزگای نوری حیکمە لەوێندەر کۆ ببینەوە. وەڵا سوپاس خودای گەورە دەکەم، ئەوەیان فەزڵی خودای گەورە بوو کە بە ئێمەی بەخشی. و دواتریش مامۆستاکانم زۆر هاوکاریان کردم لە دەزگای نوری حیکمە، هەم بۆ قوتابخانە هەم بۆ دەزگا بەرنامەیان بۆ دادەنام و یارمەتیان دەدام. و لە دوای ئەوە شەونخونی زۆری دەوێ هەموو شتێک، ینی کلیلی سەرکەوتن بەڕای من بە تایبەتیش لە قورئانی پیرۆز و لەبەرکردنی بەردەوام بوونە. بەبێ بەردەوام بوون کەس ناگات بە ئامانجەکەی. ئەگەر من لە منداڵیەوە ئاواتم ئەوە بوو کە قورئان لەبەر بکەم، بەڵام ئەگەر من نەمکردبا ئامانج و هەوڵم بۆی نەدابا، نەمدەتوانی پێی بگەم. ئەنی وەکو ئامۆژگاریەک بۆ هەموو کەسێک، بۆ هەموو تەمەنێک، هەرگیز. یانی زەرەر لە نیوەی قازانجە تا ئێستا دەست پێ بکەیت درەنگ نییە. هیوادارم هەمووان دەست بە لەبەرکردنی قورئان و فەرموودەکانی پێغەمبەرمان صلی اللە علیە وسلم بکەن و ڕوو لەو دەزگا تایبەتە بکەن، بەڕاستی دەزگایەکە بێ پایان خودای گەورە ئیشەڵڵە پاداشتی دەداتەوە.